لەگەڵ بەڕێز وەستا هاوڕێ حەسەن، شارەزای بواری ئۆتۆمبێل گفتوگۆ دەکەین. وەستا هاوڕێ، بەیانیت باش، بەخێر بێی. ئێوەش باش، زۆر سپاس، مەمنون، سپاس. بەخێر هاتی، بەیانیت باش. سپاس، بەیانی تۆش باش. من سەرەتاش ئاماژەم کرد، وتم ئەوەندە لە بواری سەیارە و ئۆتۆمبێل نازانم، بەڵام ئەوەی کە بە بەردەوام گوێم لێ ئەبێت لە نێوان هاوڕێیان و کەسوکار، ئەڵێ کە ئەچێ ئۆتۆمبێلێک ئەکڕێت، با بەس ئەچێ سەیری مەکینەکەی ئەکات، سەیرێکی ناوەوەی ئۆتۆمبێلەکە ئەکات، سبوغی فەحسەکات و لێدراوی نەبێت و ئەمانە، بەسە، ئەڵێن ئەمە ئۆتۆمبێلێکی باشە و یەڵا پیرۆزە و خواحافیزە بێت. دواتر کێشەی تری بۆ دروستە بێت لە گێڕە. تا چەند گرنگە کە کەسێک کە ئۆتۆمبێل ئەکڕێت بە هەمان شێوە کە سەیری مەکینەکەن سەیری گێڕیش بکرێت؟ بە تەکید وایە. ئێستا ئەوەندەی کە خەلەل لە بەشی گێڕ دروست دەبێت لە بەشی مەکینەدا دروست نابێت و دوای ئەوەی کە کەسێک ئۆتۆمبێل دەکرێت سەرەتا لە شوێنی خۆی مەکینەکە فەحس دەکا، ئەگەر هەر خەلەلێک هەبێ بە دیار دەکەوێت، بەڵام ئەگەر لە بەشی گێڕەکە خەلەلی کارەبایی مانێ و لەگەڵ خەلەلی میکانیک، ئەم خەلەلە بە چاو نابیندرێت و تەنها بە تڕاکردن، واتە دەبی ئۆتۆمبێلەکە لێ بخورێ و لەگەڵ کۆمپیوتەر. ئەگەر بێت و ئەم خاڵە جێبەجێ نەکا ئەوە لەوانەیە تووشی زیانێک بێت لە کاتی کڕینی ئۆتۆمبێلەکە، کە زۆرینەی ئەو ئۆتۆمبێلانەش کە هاوردە دەکرێن زۆرینەیان کە لێدرانیان هەیە لە بەشی پێشەوە، لەم حاڵەتەشدا کە نزیکترینیان کە بەشی گێڕ و قسمەی کارەبایە، لەگەر هەر زەڕبەیەک کە بە بەشی پێشەوەی سایەق بکەوێت دەبیتە هۆی تێکچوونی بەشی گێڕەکە. زۆر باشە وەستا هاوڕێ، زۆربەمان مەسەلەن 4000، 5 کیلۆمەتر، 5000 کیلۆمەتر، یعنی بەپێی ئەو ڕوونەی کە تێی دەکەین لەسەری دەڕۆن ئۆتۆمبیلەکانمان، دەبێت ناچار بین ڕۆنەکە بگۆڕین لەبەرەوەی بتوانین پارێزگاری لە مەکینەی ئۆتۆمبیلەکانمان بکەین. بەڵام زۆر کەم ینی شۆفێران هۆشیاری ئەوەیان هەیە بزانن چ کاتێک پێویستە کە ڕوونی گێڕەکەی بگۆڕن، چونکە گێڕەکەش بە هەمان شێوە لەگەڵ مەچینەکە ئەوانە پەیوەستن لە ڕۆشتنی سیارەکە وایە. هەندێک زانیاریمان بدە لەسەر گۆڕینی ڕوونی گێڕ. هایدرۆلیکی گێڕ، هەموو ئۆتۆمبیلێک کەتەلۆکی تایبەت بە خۆی هەیتی، ڕێنمایی تایبەت بە ئۆتۆمبیلەکەدا لەسەری کە نووسراوە چ تایپێکی هایدرۆلیک بۆم ئۆتۆمبیلە بەکاربێنن، یان لە چەند هەزار کیلۆمەتر یاخود مایل چێکی بکەین بۆی نەقسبوونی یان ستۆکبوون یان پیسبوونی، کە لە ڕێگای کەتەلۆکەوە دەبێت تەواوی شوفێرەکان زانیاری لەسەر گێڕەکە وەربگرن، چونکە هەر ئۆتۆمبیلێک دیزاینی گێڕی تایبەت بە خۆیەوەیە و هەر ئۆتۆمبیلێک تایپێکی هایدۆلیک، واتە جۆری هایدۆلیک یان بڕی ئەو لترەی کە پێویستی یان چ جۆرێک هایدۆلیکی بۆ دەبێت. لە ئێستادا کە ئەو ئۆتۆمبیلانەی ئێستا کە مۆدیلیان دەگۆڕدرێت لە گێڕی ATF-ەوە دەگۆڕێت بۆ گێڕی CVT، یاخود لە گێڕی ATF-ەوە دەگۆڕێت بۆ گێڕی double clutch یاخود DSG، یان هەندێک سیارە دەگۆڕدرێت بۆ گێڕی 8 نمرە، هەیچمان کە گۆڕدراوە بۆ گێڕی 9 نمرە، کە ئەمانە هەر یەکە و هایدرۆلیکێکی تایبەت بە خۆیانەوە. ئەگەر بێت و لەم حاڵەتەدا شوفێر ڕێنمایی ئەو کەسێک کە ئیش لە ئۆتۆمبیلەکە دەکات لەسەر کەتەلۆگ بەکاری نێنێت، هەر بە شێوازێک بیگۆڕێت دەبێتە هۆی تێکچوونی گێڕەکە. باشە کاک هاوڕێ، کەسێک شارەزایی نەبێت لە گێڕی ئۆتۆمبیل و لە ئۆتۆمبیل بەگشتی، بە چیا بزانێ کە گێڕەکەی کێشەی هەیە؟ نیشانەکانی چین؟ چۆن ئەزانێت کە ئەم گێڕە کێشەی هەیە و دەبێ چارەسەری کێشەکەی بکرێت؟ گێڕ بەخۆی ئەگەر بێت خەلەلی هەبێت لە کاتی ڕۆیشتنە هەموو شوفێرێک هەست بە کێشەی گێڕەکە دەکات، بۆ نمونە نەتر دروست دەکات یان تاخیر گێرگۆڕین هاف دەکا یان هافکردن، زۆر شتی ترمان هەیە. بەڵام لێرکاندا ئەگەر بەسیترین خەلەل هەبێ لە گێڕی CVT، بۆ نمونە کە ئێستا زۆرینەی ئۆتۆمبیلەکان کە کراینە بە گێڕی CVT، شارەزایانی بواری ئۆتۆمبیل کاتێک کە ئەم گێڕە دروست دەکەن هەر دەستن بە دیزاینکردنێکی جیاواز. لەم حالەتەدا کە گێڕ CVT ئەگەر بێت و خەلەلێک لە بەشی هایدرۆلیک یان بەشی کارەبایی هەبێت، سکلێتەری بنپێیانی ئۆتۆمبیلەکە ڕادەگرێت. کاتێک کە شوفێر ئەم حاڵەتەی دیت پێویستە بە زووتری کات سەردانی شوێنێک بکات بۆ چاکردنەوە، بەڵام ئەمە دوای چەند جارێک دووبارە دەبێتەوە، ئەگەر بێت و ئیهمال بکرێت ئەمە دەبیتە هۆی تێکچوونی گێڕ. جاروێ زۆرینەی جار یەک عەساس لە بەشی گێڕ تێک دەچێت یاخود هایدرۆلیک نەقسە، ئەگەر بێت و زوو چارەسەری بکەی هیچ کێشەیەک بۆ گێڕەکە دروست نابێت. بەڵام ئەگەر بێت هەر ئیهمالی بکە یاخود سەفەری تێ بکەوی لەم عالەتەدا گێڕ CVT ش بۆ نمونە گێڕەکە زنجیرە داخوران لە بەشی گێڕەکەدا دروست دەبێت دەبێتە هۆی دروستبوونی وردە ئاسن. ئەو وردە ئاسنەش ڕاستەوخۆ دەستە سەر فلتەری گێڕەکە دەبیتە هۆی گیرانی تەواوی گێڕەکە. لەم کاتەدا هاتوچۆ لە نێوان هایدرۆلیک و بەشی زنجیرەکەدا نامینێت و دەبیتە هۆی لێخشاندن. لەم کاتەدا oil pump ی گێڕمانەیە کاتێک کە ئەو وردە ئاسنە گەیشت بە ناو oil pump ی گێڕ گێڕەکە تێک دەچێت و دەبی گێڕەکە بکرێتەوە کە گێڕی CVT ش زۆرینیان ئێستا کە سعرەکانیان سەروی 10 وەرەقە تاوەکو 18 وەرەقە تاوەکو 20 وەرەقەیە. جا خۆ بچی سیارەی تر بکڕی باشترە. بەڵێ. تەقریبەن وایە. وانیە؟ باشە وەستا هاوڕێ زۆربەمان تووشی ئەم حاڵەتانە دەبین کە ئۆتۆمبیلمان هەیە کاتی ڕۆنگۆڕینی سیارەکە دێ ئۆتۆمبیلەکانمان دێ دەڕۆین ڕۆنێک هەیە زۆر هەرزانە پێت دەڵێ 3000 4000 کیلومتر لەسەری بڕۆ پاشان وەرەوە هەشە نرخەکەی زۆر زیاترە بەڵام quality ڕوونەکە باشترە شوفێر کامە بکە هەم لە بەرژەوەندی گیرفانیتی هەم لە بەرژەوەندی ئۆتۆمبیلەکەیتی بە بڕوایت وەکو شارەزایەک. بەتاکید گرنگ ئەوە نیە کە سعرەکەی گران بێ چونکە هەر ڕوونێک ئەگەر quality بەرز بێت نرخەکەشی بەرزترە چونکە لە ئێستادا ئێمە چەند جۆرێک ڕۆنی مەچینەمان هەیە بە پێی سعر بۆ نمونە ڕۆنی conventional مان هەیە یاخود ڕۆنی mineral مان هەیە یان synthetic مان هەیە یان semi synthetic مان هەیە یان ڕوونی full synthetic مان هەیە ئەمانە لەسەر دەبا ئاماژەی پێکردووە واتە ڕوونی دووبارە بەکارهاتوو یان ڕوونێک کە لە کانزا دەردێ دروست دەکرێت 50 بە 50 یان ڕوونێک تەواوی مواسەفاتەکانی تێدایە بۆ ئۆتۆمبیلێک دروست دەکرێت یەک جاریش دروست کراوە ئەم ڕوونە کە بەپێی کۆدە هەر کۆدێک بە پێی مواسەفات بۆ نمونە ڕوونی SN مان هەیە SN plus مان هەیە SN SP عەفو لە ئێستادا کە لە ڕیزبەندی پلەی یەکەمە بەڵام لە ڕووی نرخەکەیە جیاوازە لەگەڵ ڕوونێک کە ڕوونەکە لەسەر نووسراوە conventional واتە دووبارە بەکارهاتوو یان نووسرایە mineral یان ڕوونەک مواسفاتی SL بێ کە لە ساڵی 2001 تاوەکو 2004 ئەم مواسفاتە بەرەماتوە یاخود لە 2004 تاوەکو 11 SN بەرەماتوە پاش SN کرا بە SN plus پاشەوی SP بەرەماتوە. ئەمانە هەر یەکە و تایبەتمەندیەک و کۆدێکی جیاوازیان هەیە بەپێی سایزەکانی بۆ نمونە ڕوونی مواسفات ئەمریکیەکان یاوەن یان ئەو سیارانەی کە تازە لە شەریکە دەردێت کە تایبەتمەندی زۆرینیان 5WC بەڵام ئەو سیارانەی کە مۆدلیان نزمە ئەوانە بۆ نمونە دەچل 15 چل ئەمە لە ڕووی نرخەوە جیاوازە لەگەر ڕوونێک کە 0W20 کە لە کەتەلۆگ ئاماژەی پێکردووە. باشە کاک هاوڕێ هەندێک گڵۆپ هەن لەسەر dashboard ی سیارەکە دەرەکەوێت ئەو نیشانەن بە سووری کەسەکە بەجێ هێڵێت لەسەری لێ خوڕێ سەفەرەکە بۆ ئەم لاولا چی بکەین کە کەمترین زەرەر و زیان بەر ئۆتۆمبیلەکانمان بکەوێت کاتێک کە ئێمە ئۆتۆمبیلێک ئەکڕین و لێ خوڕین و بەکاری ئەهێنین تا چەندە گرنگە کە ئەو هێمایانەی کە لەسەر ئەو شاشەی کە لەبەر دەمتایە ئیهمال نەکرێت. هێماکانی سەر dashboard ئاگادارکەرێکی زۆر گرینگە بۆ شوفێر، بۆ نمونە هێمای کەسکمان هەیە، هێمای زەردمان هەیە واتە ئاگادارکەرەوەیە، هێمای سوورش هەیە. هێمای سوور واتە بە هیچ شێوەیەک شوفێر ناتوانێت لەسەر ئۆتۆمبێلەکە دابڕا، بۆ نمونە هێمای brake مان هەیە کە بە سوور کە ئەمە لەوانەیە stop ت نەمینێ یاخود قۆریە سۆرەکە ئەمە ئاماژە بەوە دەدا کە لە ئۆتۆمبێلەکەدا پچڕانی جۆزە یاخود ڕوون لە بەشی ئۆتۆمبێلەکەدا نەمینێ، لەم حاڵەتەدا پێویستە شوفێر ئۆتۆمبێلەکە ڕابگرێ، ئەو کەسانەی کە شارەزایان هەیە ئاگاداریان بکاتەوە یاخود بە کرێن بیبا بۆ سێرڤسێک. باشە کاک هاوڕێ گەرما تەواو بۆ هاوین بەرەو زستان دەڕۆین بەیانیان زۆر جار شوفێران پەلەیانە بۆ دەوام بۆ نمونە من زۆر جار خۆمەوە بەسەر دێ پەلەمە بۆ بەرنامە زۆرم نەماوە 40 خولەک 45 خولەکم ماوە خۆم نەگۆڕیەوە کاتی بەرنامەیەوە هەتا دەگەمێ هەموو ئەوانە لامان کاتە دەڵێن پێویستە ئۆتۆمبیلەکەت باش گەرم بکرێ ینی چەند خولەکەی گەرم بکرێ پاشان لەسەری بڕۆی بۆ ئەوەی مەچینەکە یاخود بزوێنەرەکە تووشی گرفت نەبی ئەمە ئەسلی هەیە ڕاستە یاخود دەتوانرێ دوای داگیرسانی ئۆتۆمبیلەکە دێکسەر لەسەری بڕۆی. لێرکانەدا خاڵێکی ئەگەر شوفێرەکان جێبەجێ بکەن دەتوانن دوای یەک دەقە ڕاستەخۆ ئیش بە ئۆتۆمبیلەکە بکەن ئەویش بەکارهێنانی antifreeze کە دژەبەستانە و بەکارهێنانی ڕوونێکی quality بەرز کە ئەم ڕوونە مادەیەکی تێدایە دژە بەستانە ئەگەر هاتوو ئەم دوانێ جێبەجێ کرد. ڕاستەوخۆ دەتوانێت ئیش بە سیارەکە بکە و دوای یەک دقە دەست بە ڕۆیشتن بکە بەڵام بەبێ زەختکردن. بەڵام ئەگەر هاتوو ڕونێکی convention ی بەکارینا یاخود ئاوی ماڵانی بەکارینا، لەو حاڵەتەدا دەبیت چاوەڕێ بکات چارەگەک تاوەکو تەواوی بەشەکان گەرم دەبێت لە مەکینە، ئاوەکە گەرم دەبێت تاوەکو گێچی حەماوە دەجولێ با بڵێین. گێچی حەماوە دێتە سەر شوێنی خۆی، ئەو کات دەتوانی دەست بە ڕۆیشتن بکە. باشە یانی سەر شوێنی خۆی نەک تەنیا جولان. بەڵێ لە شوێنی خۆی دەبی ئیش پێ ئیش بە سەیارەی بکا و دەست بە ڕۆیشتن نەکا. ئێمە کە میوانمان پزیشکێکە بێڵین دیارترینی ئەو نەخۆشیانەی کە ئێستا بڵاو ئەبنەوە چین؟ ئێستا جەنابیشت پزیشکی ئۆتۆمبیلی دیارترینی ئەو کێشانەی کە بۆ ئۆتۆمبیلەکان دروستە بێت و دێنە لای ئێوە و بۆ ئەوەی کە چارەسەری بکەن دیارترینیان چین و هۆکارەکەی چییە کە ئەو ئێستادا زۆرترین مشکلەکان کە لە لای ئێمەدا ڕوودەدا لە قسمەی بەشی گێڕە، لەوانە بۆ نمونە گەر هاتوو بە ڕادی گێڕ تەقی ئاو دەستە بەشی گێڕ کە ئەگەر بێت شوفێر بۆ ماوەی نیو دەقە یان یەک دەقە لەسەر ئۆتۆمبێلەکەت بڕوا گێڕەکەی تێک دەچێت، پێویستە بە کرێن بیگوازێتەوە، یاخود لێچون هەبێت لە بەشی هایدرۆلیک یان هایدرۆلیک کە لە شوێنێک دەگۆڕدرێت جۆرەکەی خۆی بۆ بەکار نایەتەوە، یاخود کەسێک دەچێت هایدرۆلیکی گێڕ دەگۆڕێ پێویستە ڕەچاوی هەندێک خاڵ بکرێت. بۆ نمونە ئەگەر هاتوو سیارەیەک لە شوێنێکی دوورات دەستی کرد بە گۆڕینی هایدرۆلیک، پێویستە بە کۆمپیوتەر سەیری fluid temperature ەکە بکات تاوەکو پلەی گەرمی هایدرۆلیکی گێڕەکە بێتە خوارەوە، چونکە ئەو هایدرۆلیکە نوێی کە تۆ پێتە ساردە، ئەم هایدرۆلیکەش گەرمە، بە هیچ شێوەیەک یەک ناگرێتەوە. لەم حاڵەتەدا تەپە بۆ بەشی گێڕەکە دروست دەکا یان گێڕەکە تێک دەچی، خەلەل دەکەویتە بەشی ناو قسمەی کۆنترۆلی گێڕەکە. پێویستە شوفێر یان ئەو کەسەی ئیش لەسەر ئەو ئۆتۆمبێل دەکا چاوەڕوانی ئەو بکا، یاخود گەرمی پێوە چێبی هایدرۆلیکە فەحس بکا تاوەکو گەرمیەکە دێتە خوارەوە. ئەگەر هاتوو چاوەڕێی نەکرد هایدرۆلیکی ساردی بۆ بەکارهێنا، ئەگەر هایدرۆلیکە مارکەش بوو ئەمە خەلەل بۆ گێڕەکە دروست دەکا، بە ماوەیەکی کەم دەبیتە هۆی تێکچوونی گێڕەکە. باشە وەستا هاوڕێ، گرفتی گێڕ لە گرفتی بزوێنەر و مەچینە گەورەترە؟ ینی بۆ کاتێک کە من دەمەوێت ئۆتۆمبیلەکە بکڕم ئەگەر گێڕەکەی با بڵێن گۆڕاوی هەست پێ دەکرێت کە ئەم گێڕە گۆڕاوە؟ گێڕ ئەگەر بگۆڕدرێ مشکلت بۆ دروست ناکە هیچ یعنی هەمان quality ە کە لە هەمان quality ە، بەڵام لێرکانەدا ئۆتۆمبیلمان هەیە ئێستا گێڕی بە 18 وەرەقەیە، مەچینەکەشی بە 250 دۆلارە، هەشە بە پێچاوانەوە ئۆتۆمبیل بۆ ئۆتۆمبیل دەگۆڕدرێ. ئۆتۆمبیلەیە مەچینەکەی بە یەک دەفتەر. ئێستا بۆ نمونە ئەو سێنترانێک کە گێڕی بە یان ئاڵتیما ئەوانە لە بازارەکاندا گێڕی دەستی دویان هەیە کە نرخەکەی هەرزانە، بەڵام ئەگەر بێت و لە خودی شەریکە بە نوێتی بکڕی سیارەیە بە یەک دەفتەر تەنها گێڕەکەی بە 37 وەرەقەیە، یان هەندێک سیارەیە تەنها گێڕەکەی بە یەک دەفتەر ئەگەر لە شەریکە ڕاستەخۆ بیکڕی تەنها نرخەکەی ئەوەندە. جا ئەوە پرسیارەکە سۆڤان ئەگەر ئیجازەم بدەیت، ینی لە ئۆتۆمبیلەکان بەراوردەک هەیە، ینی هەندێک لە ئۆتۆمبیلەکان مەچینەکانیان هەرزانە گێڕەکانیان زۆر گران، بەڵێ بەتەک هەندێکی دیکە گێڕیان هەرزانە مەچینەکانیان زۆر زۆر گران. ئەم جیاوازی چیە؟ کۆمپانیا بڕیار لەسەرەوە دەدا؟ ئەو سیارانەی کە مەچینەکانیان تێک ناچێت ئەوە نرخەکەی هەرزانە، بەڵام ئەوانەی کە تەڵەبی لەسەر زۆرە بە پێی کات نرخی گران دەبیتەوە. یان ئۆتۆمبیلێک هەیە جیاوازە لەگەر ئۆتۆمبیلێکی تر، ئەمە لە شەریکەوە نرخی گێڕەکەی گرانە چونکە لە بازاردا نییە، هەر شتێک زۆر بوو نرخی کەم دەبێتەوە، هەر شتێک نەبوو نرخەکەی زۆر دەبێتەوە. دەستەکانت خۆش. بەجدی وەستا هاوڕێ زۆر بە ئەکادیمی زۆر بە جوانی هەم وەستایانە هەم ئەکادیمیانە لەسەر تەواوی کێشەکان قسەی کرد. دەستەکانت خۆش بێ. دەستەکان خۆش بێ. هەکاری سا منیش ناڵێم تر زانیاریم نییە، چون زانیاری هەیە وایە؟ چون زۆر زۆر بە وردی قسەی لەسەر کرد. گرت و بە وردیش شیکردنەوەی بۆ کرد. ئەوە بۆ هیوایم کە ئەوەی کە ئۆتۆمبیلی هەیە بەیانە سوودی لە قسەکانی یاخود ڕێنمایەکانی وەستا هاوڕێ حەسەن شارەزای بواری ئۆتۆمبیل وەرگرتبێت. ئومێد سوپاس دەکەین کە زۆر زۆر سوپاس بۆ ئێوەش. خێر بێ. سەرچاو.